عاشقی هەنگەکانیەتی سەد و هەژدە ساڵ تەمەنیەتی و دەڵێت سەد ساڵە پیشەم هەنگەوانیە و گیانم بەندە بە گیانی ئەم هەنگانەوە سە و هەژدە ساڵ عمرمە ئائیسە من خەریک هەنگداریم سە ساڵە من خەریک هەنگداریم مام ئەحمەد خەڵکی ئاوایی بەردەڕەشەی مەریوانە لە ئاواییەکانی مەریوان بەهۆی کەشوهەوای گونجاو و فراوانی گوڵوگیا ساڵانە 200 تۆن هەنگوین بەرهەم دێت 30000 پورەی هەنگوین لەو ئاواییانە هەیە کە هێشتا شێوازی 3000 لەو پورانە بە هەمان شێوازی کۆنا مام ئەحمەد یەکێکە لەوانە کە هەر بەو شێوازە هەنگوین بەرهەم دەهێنێت و دەڵێت بەرهەمهێنانی هەنگوین بە ساڵە ئافەکەمە بینەکانیان ئافەمە ملیانە دڵکیان دیێدەم باتکەلیان نا گشتیان خاسەکەم ئەوایە لێکم باوە سەد ساڵ هەنگەوانی وای لێ کردووە بە سەیرکردنێکی ئاسایی نێرومەی هەنگەکان لێک جیا دەکاتەوە لە کەس فێر نەبووم هەر خۆم ئایسە دنگە دنگە ئەو هەنگانە ئەزانم کامیان نەخۆشە و کامیان مەلەکەیە و کامیان جنسەرە و کامیان نێر و کامیان مێشکەیە لە حاڵێکدا کە باز لە کاریگەری ژاری هەنگ دەکرێت لەسەر تەندروستی مرۆڤ مام ئەحمەدیش ئەو ئەزموونەی لە ژیانی خۆیدا هەبووە و وەکو زۆر کەسی دیکە ئەو ژارە بە دەرمان دەزانێت ئەو پێی وایە ئەگەر ئەو هەنگانە پێوەی نەدەن تەندروستی باش نابێت پێرارەکە هەنگم کەم و پیوە نێدان خرگم بامە چوە لاو ئەرزەکەم ئایسە پێرارەکە دنگی هەنگدای ئابێمە ئادای بێمە واسپایی دەستم بێت چ زەگەم دەراورد بەخوا ئەو نەئێشم پێکە یە لێوە چۆن خواردنەوە چاو ڕۆشنەوێت و سەر و چاو ڕۆشنن ئەوە ئەمەڵیار دیان سەد ساڵە بەم شێوە ژیانی تێدەپەڕێنێت و پەیوانییە ڕۆژێک بتوانێ بەبێ هەنگەکانی بژێت نەبەخوا عاجز نیم لە هەنگ حەزەکەم لە قەورەکەی شاهەیە وەلامۆوێ جابزانە هەر لە قەورەکە هەنگ وەلامۆوێ کیا عاجزێ لە هەنگ لێ قەزاوی هەنگ شتێن نییە هەگە عاجز بوێ